نوناري همو پیک هاتکانو ولکانو آینو هاتشار فاچای کردستان کلیر امرو ایمه کوبونتا دیار وکو پرنسیپی پیک وجیان لکردستان هر وکو کلتوری که کاته که خواهی گورا فرمی لکم دین و کم ولی دین هر کس من آینی خو من بو خو من هر کس با قناعاتی خوی پیوندی خوی ربطی خوی بخوای خوی دیاری اکا حضرت سلیمانی امه کم جارینی ام پیک وجیانا ام لیک تیگیش نجوانا ام هم رنگ جیاوازانا لیرا اما بم شوی جوانین بم فکر و خدمت کردنی به یکو که خدمت بم شاراکین خدمت به هریمی کردستانا کین جاری چی تر امید کین که اوان خوان مال نو تا ایمه هن بان کردوا جاری چی تر امید کین که خواهی گوره ایشالا آشتی و آرامی و خوشگزرانی او پیک و جیانا او خوشویستی که خواهی گوره نردویتی و همو پیغمرانی بو نردوا جگه بگرید ایشالا امروی ما لە مانگی رەمەزانی پیرۆزدا وەکو زەردەشتەکانی کوردستان بەشداریمان لە کۆبوونەوەیەکی نانخوانی بەربان کرد لەگەڵ هەموو پێکهاتە ئاینیەکان زۆر بە دڵێکی خۆش و بە خۆشحاڵی و بەختەوەریەوە بەشداری ئەو خواردنە پیرۆزەمان کرد ئەمە مایەی تەباهی و ئاشتی و پێکەوە ژیان و یەکتر قوبوڵکردنە لە کوردستاندا کە هەموو پێکهاتە ئاینیەکان بێ جیاوازی ئەمڕۆ لە کوردستاندا دەستمان لە ناودەست هەر یەکەمان بردی بناکەی ژیانێکی ئاشتی و ئارامی بۆ هەموو لای دادەمەزێنین مە زۆر سپاسی ڤیم فاوندیشن دەکەین منیش وەکو کاکەیەک پیرۆزبایی ئەم ڕەمەزانە ئەکەم لە هەموو برا موسڵمانەکان ڕەمەزانێکی پڕ بەرەکەت و خۆشی بێ بۆ هەموو لایەک ئەمڕۆ لەم شارە کە شاری سلێمانیە یەکتری قبولکردن و پێکەوە ژیان وجودی هەبووە ئەمڕۆ کە حەوڵ ئەین کە زندوو ببێتەوە کە هەمومان یەکتریمان قبول بێت هەر کەسێ لەسەر ئاینی خۆی هەر کەسێ لەگەڵ لەسەر کولتوری خۆی ئێمە هیوادارین بتوانین هەموو مانگی ڕەمەزانمان هەموو شەوێکمان هەر پڕ خێر و خۆشی بێ و بتوانین بە ئاشتی و بە ئارامی و بە تەباهی لەگەڵ برا موسڵمانەکانمانە ڕەمەزان بکەین هەڵبەت ئاینەکانی تریش لە جەژنەکانی ئێمەدا بەشداری دەکەن و پاس بۆ خوای ئەمە هیچ کێشەیەکمان ئەمڕۆ بوونەتە مای خێر و خۆشی و شادی و ئاشتی ئومێدی گەورەمانەوەیە کە لە ژێر ئاڵای کوردستانێکی یەکگرتوودا بتوانین لە دەوڵەتێکی سەربەخۆدا جارێکیکە ژیانی ڕاستەقینەی کوردستان زندوو بکەینەوە زۆر سپاسی ڕێکخراوەی ڤیمەکەین ڤیم فاوندیشن کە ئەم ئێوارەخوانەی ئامادە کرد لەم بۆنە پیرۆزەی مانگی ڕەمەزان کە هەموو پێکهاتەکانی ئاینی و نەتەوەیی لە شاری سلێمانی کۆ کردەوانێ و لەسەر یەک سفرە